دادگەری ئیدانەی داخستنی قوتابخانەکانی سۆران و پێشێلکاریەکانی دیکە بانگەشەی پارتی دەکات. داوا لە کۆمسیۆنیش دەکات ڕێکار دژی پێشێلکاریەکانی دەسەڵات بگرێتەبەر. مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری ئیدانەی داخستنی زانکۆ و قوتابخانەکانی سۆران بۆ بانگەشەی پارتی دەکات و ڕاگەیەندراوێکی لەوبارەوە بڵاوکردەوە کە ئەمە دەقەکەیەتی. بەناوی خوای بەخشندەی میرەبان جەماوەری کوردستان هاوڵاتیانی خۆشەویستی ئیدارەی سۆران پێچەوانەی یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن و هەموو عورف و شێوازێکی شارستانیانەی هەڵبژاردن بەهۆی هاتنی جێگری سەرۆکی پارتی بۆ ئیدارەی سۆران بۆ بانگەشەی هەڵبژاردن پارتی وەک پیشەی هەمیشەیی چەند پێشێلکارێکی ئەنجامدان لەوانە یەک ڕاگرتنی دەوامی ئێوارانی زانکۆ و پەیمانگا و قوتابخانەکان. دوو. بۆ قەرەباڵغکردنی بانگەشەکەش مامۆستایان داوایان لە قوتابیانی پۆلی دوانزە کردووە بەشداری ئاهەنگەکە بکەن و پاسیشیان بۆ گیراوە. سێیەم. شارەوانی هەڵساوە بە لابردنی پۆستەر و فلێکسی کاندیدان و لیستی کۆمەڵی دادگەری کوردستان لە دەروازەی شاری سۆران. چوارەم، جگە لەمەش ترافیکی دەروازەی شاری سۆران کوژێنراوەتەوە. هاوڵاتیانی خۆشەویست بیرتان دەخەینەوە کە ئەمە یەکەم جار نیە حیزبەکانی دەسەڵات دوور لە شێوازی شارستانیانەی بانگەشەی هەڵبژاردن و پێچەوانەی یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن و بنەماکانی پێکەوەژیان وێڕای بەکارهێنانی مومتەلەکاتی گشتی و پەکخستنی دەوامی فەرمانگە و ناوەندەکانی خوێندن و قۆرخکردنی شوێنەکانی شوێنە گرنگ و بەرچاوەکانی شار، ئەوەش بۆ لایەنەکانی دیکە بە ڕەوا نابینن کە لە شوێنەکانی دیکەی دەرەوەی شاریش پۆستەر و فلێکس و بڵاوکراوەکانی هەڵبژاردن هەڵبواسن. بۆیە ئێمە لە مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری وێڕای ئیدانەکردنی ئەو پێشێلکارییانە داوا لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان دەکەین کە ڕێکاری یاسایی دژی ئەو پێشێلکاری و هەر پێشێلکارییەکی دیکە بگرێتەبەر تا دەرفەتی بانگەشەیەکی یەکسان بۆ هەموو لایەنەکان دەستەبەر بێت. جێی خۆشیەتی لێرەوە ئەوە بە خەڵکی کوردستان بڵێین کە بێگومان ئەوەی لە ئێستادا بانگەشەیەکی یاسایی و شارستانیانە ئەنجام نەدات، بێگومان ناتوانێت بەیانی حوکمڕانییەکی دادگەرانە ئەنجامدات. پەرێزی 34 ساڵی ڕابردووش لە حوکمڕانی کوردی سەلمێنەری ئەم ڕاستیانەن. داوا لە کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دەکەین ڕێکاری یاسایی بگرێتەبەر لە بەرامبەر پێشێلکاری یاسا و ڕێنمایەکانی کۆمسیۆن کە نابێت دام و دەزگای میری بەکاربێت بۆ بانگەشەی هەڵبژاردن. مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری کوردستان.